کاک فەرەیدون لە چەمچەماڵ دیارە بشکایەتی حاڵی خۆی لە دەست باوکی دەکرد، دەگوت باوکمان لەگەرمان خراپە. وەڵاهی جا من نازانم بڵێم چی، ئەوەندەی پێ دەڵێم سەبرت هەبی، چونکە ئەوە باوکتە عەزیزی من، یانی مەهما کانە خراپ بی ئەوە باوکتە. ماوەیەکی تکەیە و دەڕوا و دنیایە بەجێ دێلی، هەنگین دەستی خۆت دەگەزی، ئاخ چم کرد بۆ سەبرم لەسەر نەگرت، بۆ تەحەمولم نەکرد، تۆزێ خۆزێ ئەوەندەی سەبری لەسەر منداڵی خۆم دەگرت، ئەوەندە سەبرەشم لەسەر بابم بگرتبایە. سبحان اللە بزان یەک فەرقی بەینی مەکە لەگە بابمان دەجولێینەوە و ئەمە کە لەگە منداڵمان دەجولێینەوە یاخود بابمان لەگەمە دەجولێتەوە. دەزانی باب کە تەعامول لەگە منداڵی خۆی دەکا نیەتی وایە ئەم کوڕەی بژی و گەورە بی و بیبینی، بەڵام ئەمە تەعامول لەگە بابمان دەکەین بەو نیەتەی زوو بمری و لە کۆرمان ببتەوە. بزانە ئەو دوو نەوعە فکر کردنەوە چەندی فەرقە ئازیزانم. جا سەبری لەسەر بگرە بابی خۆتە عەزیزەکەی من. دەزانم زەحمەتە دەزانم باب کە پیر بوو بە زەحمەت دەبی ئەرچی گران دەبی بەڵام ئەدی ئەو خودایە ئەخە بۆ خوای گەورە فەرموویتی بەهەشت لە بن پێی دایکانە ڕەزامەندی دایک و باب ڕەزامەندی خوا لە ڕەزامەندی دایک و باوکیە هەر لەبەر ئەو ئەو ئەزیەتە و ئەو ئازارایە.